قیرانی مسکن لە ئێران هۆکارو ئاسەواری. قیرانی مسکنیش بە شێوەی بەرینتر بە کۆی ئەو قیرانانەی بەرۆکی کۆمەڵگای ئێرانیان گرتووە زیاد بووە. ئەم قیرانە بۆ سەرمایەدارانی گەورەی مالکی مجتمع مسکونیەکان بە شێوەی ڕکۆردی بازاری مسکن و بۆ کرێکاران و هەژاران و کرێنشینانی کۆمەڵ بە شێوەی گرانیەکی سەرسوڕهێنەری کرێی ماڵ سەری هەڵداوە. لە ئاکامی ئەم بارودۆخەدا قەبارەی معاملاتی پەیوەندیدار بە مسکنەوە بەلانی کەم و ڕێژە و کرێماڵیش گەشتووەتە بانترین ئاستی خۆی. ئەو ئامارانەی بڵاو بوونەتەوە لەلایەن سەرچاوەکانی ڕژیمەوە کە مەعمولەن زۆریش جێی متمانە نین نیشانەی ئاستی کارەسادباری ئەم قیرانەن. ئیرنا هەوڵنەری کۆماری ئیسلامی لە ڕاپۆرتێکدا ئەڵێ لە کۆی 2,500,000 ماڵی چۆڵ تەنیا لە تاراندا زیاتر لە نیو میلیۆن یەکەی نیشتەجێبوونی چۆڵ هەیە. لەسەر بنەمای تۆژینەوەی کە لە سایتی وەرزی ئابووریدا هاتووە، زیاتر لە 7 میلیۆن بنەماڵە لە ئێران لە هەبوونی یەکەی یەکەی مەسکوونی بێبەشن. هەڵبەت دەبێت ئەوەش بڵێین کە ئەگەر بێبەشبوون لە هەبوونی مەسکەنی گونجاو و ئیمن وەک بنەما بگرین، دانیشتوانی ئەو ماڵانەی بافتی کۆن، دانیشتوانی پراوێزی شارەکان کە لە ماڵی قوڕیندا دەژین و لە لانی کەمی خزمەتگوزاری شاری بێبەشن، دەبێت لە زمرەی ئەو بنەماڵانە حساب بکرێن کە هەر کامە و بە شێوەیەک لەگەڵ گرفتی مەسکەندا بەرەوڕوون. بەراوردەکانی ناوەندی ئاماری ئێران نیشانی ئەدات کە هەر ئێستا زیاتر لە 6 میلیۆن ماڵی کۆندا لە ئێران هەیە کە پێویستیان بە نوێژنکردنەوەیە. ئەوە لە حاڵێکدایە کە ساڵانە زیاتر لە 1 میلیۆن زەوجی تازە بە ئاماری خوازیارانی ماڵەوە لە ئێران زیاد دەبێت. چەند ڕۆژ لەوە پێش حەسەن ڕۆحانی سەرۆک کۆماری ئێران بە زیادکردنی درۆیەکی تر لەسەر درۆکانی هەمیشەیی خۆی بە خۆشحاڵیەکی فریوکارانە ئیدعای کرد کە نرخی کرێی ماڵ لە تاران بە شێوەی مامناوەند تەنیا 30% زیادی کردووە کە ئەم ڕقەمە هیوابەخشە. ڕۆحانی لە حاڵێکدا ئەم ئیدعای لە دانیشتنێکدا لەگەڵ مدیرانی سەرەوەی کەرتی مەسکەن هێنایە گۆڕێ کە سەرجەم بەردەنگەکانی بەباشی دەیانزانی کە مەسکەن زیاتر لە 70% هەزینەی مانگانەی بنەماڵەیەک بۆ خۆی دەبات. تەقریبەن هاوکار لەگەڵ قسەکانی ڕوحانی مهرداد سالاری جێگری عمرانی ئوستانداری کرماشان وتی کە لە هێندێک لە گەڕەکەکانی شاردا شاهیدی زیادبوونی 400% و تەنانەت زیاتری کرێی ماڵی. بەڵام ئەم قەیرانە چۆن دەستی پێکرد و چۆن بەرین بووە؟ قەیرانی مەسکەن لە شێوازی هێورتریدا چ لە دەورەی ڕژیمی پەهلەوی و چ لە دەورەی حاکمیەتی کۆماری ئیسلامیدا بەردەوام بوونی هەبووە. بەڵام تندبوونەوەی ئەم قەیرانە لەم ساڵانەی دواییدا و کارەسادباربوونی لە 1-2 ساڵی ڕابردوودا ڕیشەی لە قەیرانی گشتی و شپرزەیی ئابووری هەمەلانی ئێستادا و لە گەندەڵی هەوسار پچڕاوی ئەو دەورەیەی ڕژیمدایە. لە بارودۆخێکدا کە کارخانەکان و ناوەندەکانی بەرهەمهێنانی پیشەسازی یەک لە دوای یەکدا دەخران، ئەو بەشە لە سەرمایە کە ڕێگای هەڵاتنی لە ئێران نەگرتبوو بەر بە خێراییەکی کەموێنە ڕووی کردە سەرمایە گوزاری لە کەرتی مەسکەندا. بەڵام ڕەونقێکی کاتی کە لە بەشی بەرهەمهێنانی کەرەستەی بیناسازیدا پێکهات نەیتوانی وەڵام دەرەوەی بێکارسازیە بەرینەکان بێت کە لە بەشی بەرهەمهێنانی پیشەسازیدا ڕوویدا بوو. لە هەمان کاتدا داخرانی کارگا گەورە چکولەکان و ڕکۆردی بازار بەشێکی بەرین لە چینی مامناوەندیشی بە ڕیزی کرێکاران و هەژارانەوە زیاد کرد. بەرینبوونەوەی هەژاری لە ئاستی کۆمەڵگادا توانایی کڕینی زۆربەی خەڵکی واها هێنایە خوارێ کە نەتەنیا توانایی دانەوەی قیستەکانی کڕینی ماڵیان نەبوو، بەڵکو لە دانی کرێی ماڵی ئێستای خۆشیان بێتوانا بوو. گەلێک لە کرێکاران و بنەماڵەکانی چینی مامناوەند لە شارە گەورەکانی ئێران ناچار بوون ماڵەکانیان بفرۆشن یان پەنابەرنە بەر پراوێزی شارەکان و یان تەنانەت ببنە خێوەتنشین، دیاردەیەک کە لەم ساڵانەی دواییدا برەوێکی بەرچاوی بەخۆیەوە دیوە. بەم جۆرە لەگەڵ ئەوەی کە بەرهەمهێنانی مەسکەن زیادی کردبوو، پێویستی بە ماڵیش هەروە لە بەرزبوونەوەدا بووە و داخوازی بۆ کرینی دابەزی بوو. ئەم قەیرانە دیاردەیەکی تریشی بە شوێنەوە بوو. لە ماوەی 1-2 ساڵی ڕابردوودا جەریانی ماڵباختەکان بۆتە یەکێک لە تەوەرەکانی ناڕەزایەتی جەماوەری. ئەم ماڵ لە دەستوانە زیاتر لە توێژی مامناوەند و کەمداهاتی کۆمەڵن. گرفتی زۆربەی ئەم کەسانە بە شێوەیەک پەیوەستە بە قەیرانی مەسکەنەوە لە ئێران. ژمارەیەکی زۆر لەو بنەماڵانەی کە داهاتیان بەشی ژیانیان نەدەکرد ماڵەکانیان دەفرۆشت و دەبوونە کرێنشین لە ماڵێکی هەرزانتردا. ئەم کرێنشینە تازانە و خاوەن ماڵەکانی پێشوو بە پارەیەک کە لەم ڕێگایەوە
بدستیان دینا برو دامزرا و مالی اعتباری کانو او بانکانی کسودی 25% یان ادا بسپرده کانی خلق راکش را. اوان بشگل سرمایه برهم هاتویان صرفی رهنی جگایی که تر کرد بوجیان تا بسپرده گزاری ما باقی پولی بدست هاتو لفروشتنی مال فروش راوکان لرگای ورگرتنی سودکی و برای بچن. هندگ لم کسانه لزمره مال بطالانچوانی دامزرا و مالی و اعتباری کانن که افلاسیان هنو. امرو لإيران زوربي هرزوري خلقي هجار يان بمالنو ويان لمالي ببافتي كوندا دجين كبين دوتريت مالي كولنجي. همو ام مالانا لپال او مالا تازانا دا كياسا و رساي ايماني لولاتي كي وق إيران دا كبردوان بوملرزي تدارو اداد تيان دا رچاو نكراو وق نا امن بأجمار دينو لبرانبر همو جورا بلاي كي سروشتي دا آسيب پذيرن. رجيم لهمو دوريك دا بجوريك خلق بهیوا بون خوان مالکی گنجاو بینو بریان پیدا کت. گلالیش کست واردوی مسکنی مهر که به ملیارد ها دولار لسروتی امولاتو لداهاتی بنمال هجارکانی بفیرودا لزمری اوانه. لراستی دا تاکاتی که رژیمی سرمایداری کماری اسلامی لسرکارا نان کار مسکنو آزادی خلقی ببارم تگیراو. هر ترحو پروژیگ لبواری خزمت گزاری گشتی دا چارنوسی کی باشتری لچارنوسی ترحی مسکنی مهر نابد. دزگایی کی اداری گندل که امر رژیما لداوینی خویدا پرورده کردوا نتوانه پروژه عبوریکانی جی سرنجی رژیمیش براورده بکد. چه بگد و برای وبردنی ترحکانی پیوندیدار بخزمت گزاری گشتی با کریکارانو توجی کمداهد. با امر رژیما اولویت بردوام سرکتی خباتی عدالت خوازانه خلکو بند کردنی نیارانی بوا. ام رژیمه هیچ دخوازیگ ببی اوی کللان خلکوا حسب مترسی جدی بکات دابین ناکات. جیان لجر سرپنایگ دا و بهرمنبون لامکاناتی که ایمنی و رفاهی و فرهنگی ما فی سلمندراوی سرجم انسانکانو رژیم وزیفیتی ولام درویان بید. بلام خلکی به معلوم مسکنو کرنشین بودا سپندنی دخوازیکانیان بسر ام رژیمه دا رگای کیان بیجگل خسنجر گوشار لرگای حضوری ملیونی خویانوا لمیدانی خباتی کوملاتیوا نیا.